ئەکار، سڵاوت لێبێت. لە گەڕەکی کانین لە قەزای ناوەندی سۆران، تاوانەکە لە گەڕەکی کانی ئەنجام دراوە، ڕێک ئەو خانووی کە لە زوومی کامیرەی کوردستان 24 دەردەکەوێت، تاوانەکە لێرە کراوە. چیڕۆکی جیاواز دەگوترێ، بەڵام تاوانەکە کاژمێری چەند ئەنجام دراوە؟ لە دوای کاژمێر 6ی بەیانی ئەمڕۆ ئەنجام دراوە. بەڵام ئەو پیاوەی کە هەردوو هاوسەرەکەی خۆی کوشتووە دەگوترێ باری دەرونی باش نەبووە. بەرحاڵ ئەوە زانیاریەکە کە خەڵکی دەوروبەر، ئێستاش خەڵکێکی زۆری لێ، بەڵام ئامادەنین قسە بکەن و شۆک بوونە بە ئەو حاڵەتەوە. دەگوترێت کە لە مێژە ماڵی لێرەیە، هەردوو هاوسەرەکەشی لەو خانوەدا ژیاون، ینی پێکەوە ژیاون، بە چەکی تاپڕ هەردووکی کوشتون. تەنانەت چیڕۆکی جیاوازتریش لەوە دەگوترێت کە بە شێوەیەکی دڕندانە هەردووکی کوشتبن، بەڵام بەگشتەکەی دەڵێن بە چەکی تاپڕ هەردوو هاوسەرەکەی خۆی کوشتووە. و کەمێک بەر لە ئێستا تەرمەکان لەلایەن پۆلیس گواسترایەوە بۆ پزیشکی دادی سۆران و بڕیار وایە کەمێکی دیکەش وتەبێژی پۆلیس لە کۆنگرێکی ڕۆژنامەنووسی وردەکاریەکان بخاتە ڕوو، بەڵام هێشتا پۆلیس ئامادە نییە. زاڕووکەن هەردوو دوای تاوانەکە ڕاستەوخۆ، دوای تاوانەکە هەکار دیارە ڕاستەخۆ خۆی ڕادستی پۆلیس کردووە. ئەو کەسە کە خۆی ڕادەست کردووە، پۆلیس لێکۆڵینەوەی لەگەڵ کردووە، چی گوتووە دیار نییە. بۆیە وردەکاریەکان پێویستە ئێمە چاوەڕێ بکەین تا گوتەبێژی پۆلیس کۆنگری ڕۆژنامەنووسی ڕێک دەخاوە، وردەکاریەکان لەوێ باز دەکا. ئەجینا هەر دوای تاوانەکە کە ئەنجامی داوە، هەردوو هاوسەرەکەی خۆی کوشتون، ڕاستەوخۆ چۆتە خۆی ڕادستی پۆلیس کردووە. پۆلیس وردەکاریەکانی لایە، بەڵام تاکو ئێستا کۆنگرە ڕۆژنامەنووسی تەیفۆر، پرسیارە من زان گەشتە تا یعنی ئەبان دو ژنێ تاتکە کوشتن، گەلو زاڕووکێتوان هەنە یان بێ زاڕووک بوون؟ ینی زاڕووک هەنە مەگوت؟ ئەکار، ئەوەی کە بەڵێ، ئەوەی کە بۆ خەڵکی ناوچەکەش جێگەی شۆکە ئەوەیە کە بە هەردوو هاوسەرەکە حەفت منداڵیان هەیە، دایکی حەفت منداڵن، یەکیان دوو منداڵ و ئەوەی دیکەش پێنج منداڵی هەیە. ئەوەیە کە بۆتە جێگای دڵگرانێکی یەکجار زۆر. هەرچەندە هەر خۆی کوشتنەکە تاوانێکی گەورەیە و مرۆڤ پێی نارحەت دەبێت، دڵگران دەبێت، بەڵام ئەوەی کە زیاتر دانیشتوانی ئەو دەوروبەرەی نارحەت کردووە، دڵگران کردووە، ئەوەیە کە ئەو دوو ئافرەتە بە هەردووچیان دایکی حەوت منداڵن و یەکیان دوو منداڵ، یەکیان پێنج منداڵ. بەڵام دەگوترێ ئەمە هەکار گرفتەکەی ئەوان لە مێژینەیە، لە مێژە کێشەی لەگەڵ هەردوو هاوسەرەکەی هەیە و پەیوەندی نێوان هەردوو ئافرەتەکە باش نەبووە، بەردەوام کێشیان هەبووە. بێگومان گرفتی نێوان ئەو دوو هاوسەرە دوجار گرفتی دەبێتە گرفتێکی سەرەکی، گرفتێکی قوڵ و ڕۆژانەی ئەو پیاوە کە هاوسەریان بووە. باس لەوە دەکرێت، ئەوە قسەی دانیشتوانی ئەو گەڕەکەیە کە جیرانی ئەو ماڵن. بەڵام وەک باسم کرد، دەبێت چاوەڕێ بکەین بۆ ئەوەی پۆلیس وردەکاری بخاتە ڕوو، چونکە هەر دوای تاوانەکە، دوای کاژمێری 6، هەردوو هاوسەرەکەی خۆی کوشتۆ، بە چەکی تاپڕش لێداون، خۆی ڕادستی پۆلیس کردووە. بێگومان لەوێ تا ئێستا ئەو هەموو کاژمێرێکە تێپەڕیوە، بێگومان پۆلیس وردەکاری زیاتری لە بەڵێ تەیفۆر، بزانم دێ پۆلیس بنگەلو. بوتەکانی ئەو کەسە. هەوڵ دەدەین لە کۆنگرە ڕۆژنامەنووسیەکە زیاتر پرسیار لە وتەبێژی پۆلیسی سۆران بکەین. شەماڵ دێواری کەمێکی دیکە ئامادە دەبێت، بۆیە بوەستین باشترە بۆ ئەوەی کە تووشی هەڵە نەبین لە زانیارەکان و زانیارە دروستەکان لەسەر زاری ئەو ببیستین باشترە. بەڵێ. زۆر باشە، سپاس.